نێزیکەی تقریبا 200 ماڵە بین بێ ئاوین. ئەمری بیر دەرچووە، دەڵێ چاوەڕێکن خێرخوازێک بێ بیرمان لە بۆ لێدا. ئێ خێرخوازێکش لە کوێ پیاکەن بیرمان لە بۆ لێدا؟ نێزیکەی 200 ماڵە لەو عەزابە دەژێ کاکە. 6 ڕۆژ جارێ تانکەرەکە فریا ناکەوێت کابرا، یەک تانکەرە دێ فریا و خەڵکە ناکەوێتن بەڕاستی. یان ئێستا من ئاوم نییە، باوەڕ کەسێک پشک ئاوم نییە لە مارێ. ئەی ڕۆژانە چۆن ئاو دابین دەکەن؟ ئەگەر ڕۆژانە چۆن ئاو دابین دەکەین؟ من بە ڕۆژ ناچمە ئیش، شەوان دەچمە ئیش. ئیشەکەم گۆڕیە شەوان، چونکە لە باتی بە ڕۆژ ئیشکەم ناچار شەوان چم ئیشەکەم. ئیشەکەم بە ڕۆژ دادەنیشم چاوەڕێکەم هەتا تانکەر دێ ئاوەکە پڕەکەم. یعنی شەو ژیان نماوە بەڕاستی. عنی نێزیکەی 200 ماڵ کاکە بێ ئاوین. تانکەر ئێستا ئەوڕۆ ئەڵسڕەمان بێ کابرا فریان ناکەوێت کاکە. منطقە چکە بیاوە تا دەیباتەوە ئێرە بێ ئاوە بێ. ئێستا وی ئاوی تێکردیا پێکەوە چین تەمەشاکە. طبعا ڕۆژی پێنجشەم تیان کرێ. ئێستا بڕۆ پرسیارن لە هیچ ئاوی نمایە، لە بۆی گەرمایە. ئێستا من دێڵ دەبی خۆم بشۆم، دێڵ ئاو نییە لە مارم. بەخوای کاکە جان ئەوە 3 مانگەمە بێ ئاوین، یعنی بە سرنجش ئاو نهاتیە، یعنی نەک بە قەتر بە سرنجش نهاتیە. ئەوە 3 مانگە ئەو بۆ زان ئاوی دەچێشمەوە بۆ سیارەی. ئەرێ وەڵا ئەوها دابین دەکەین ئاوێ لێرە مزەخە پێ دەکەم لۆ سەرباین دەبن، هیچ عیلاجکەمان یعنی نازانین بە شێ برین چ بکەین. چونەتە لای لایەنی پەیوەندیدار، لایەنی پەیوەندیدار بەخوا چیان چونە دایرە دەڵێ بێ ئەسا کتاب کرایە، هەموو شتێک تەواو بووە لە بۆ بیرمان لێدەن لەسەر ئەو فەرعی دەنە چاوەڕێ خێرخواز دەکەین. نازانم ئەوجا خێرخواز کەنجی پەیدا دەبی نازانم. ئێواران دێمەوە سەعات 5 دەگەمەوە، 6، 5 و 6 دەگەمەوە ماری. بەخوای دەچمەوە لە ماری پلکەکەم لە دارەتی سەرەوە دەچم لێ دەر بۆ جرکانان دێنم. ناوەڵە ناستە سەری کاکە. هەم ڕۆژ ناتوانم بچم ئینجازە وەگرم بچم لە دایرە بە دایرە جەماعەت دایرە برین ئاومان لێ بینن.